بە ناوی عالم و سەلەفی و ئەملا و ئەولا و ئەولا وتارەیەن وتارەکان کاکە نابێ قەبر بپەرستین، نابێ ئەوە بکەین، نابێ ئەو. ئێ باشە، قسەکە لەسەر سەر و لەسەر چاو وایە، نابێ. ئەی بەشەکەی تر؟ ئەی حاکمیەتەکە؟ ئەی حکومکردنەکە لە بینی خەڵکە؟ ئەبێ، ئەبێ، مشکلەمان نییە لەوەیە. بەش ضەلالێکی تێ لە ضەلالەکان پەناگرین بەخوا، هیچ شتێ نابێ بێ بەخوا، تەواو، لە کەون و لە کائینات. چۆن خوا دنیای دروست کردووە بێ بە قسە بکرێ؟ الذي فطرني فهو يهديني. ئیبراهیم ئەوەی منی دروست کردووە ئەو ڕێبازم بۆ دانێ. بەداخەوە خۆشیان بە علەما و بە زانا و بەدانا ئەزان و کە لەسەر کورسی دانیشن پۆست بەسەر عالەما لێن. ألا إلى الله تصير الأمور، أي ترجع الأمور، فيفصلها ويحكم فيها. جا با بزانن ئەمەتان پێ وترا، ئیتر قوڕ بەسەر ئەو کەسەی گوێڕایەڵی ناکا، بۆ لای خوا ئەگەڕێتەوە هەمووی. سبحانه وتعالى عما يقول الظالمون والجاحدون علوا كبيرا. خوا زۆر لەوە خاوێنترە، لەوە گەورەترە کە کافرەکان، ظالمەکان کە ئینکاری ئەم حەقائقانە ئەکەن. آخر تفسير سورة الشورى والحمد لله رب العالمين. خوا قبوڵی کە.